ئۆف بریندارە، ئۆف بریندارە، دوو تۆی جەرگی من ئەو بریندارە، هەر دیدەی منە لە خەو بێزارە، هەر جووخی دڵە دێ وەک فوارە، دوو کەڵی ئاهم دونیای گرتە بەر، بە سۆزی منە سوتا دەشت و دەر، هەر ئاهی منە دەنگی دایەوە، لە گوێ عالەمدا زرنگایەوە، گریانی منە بەر بە دەنگ دێنێ، بێ ئاگا لە خەو ڕاچڵەکێنێ، هەر شینی منە بە ڕۆژ و بە شەو، هەر هۆلەی لمە وەک مەجنون بێخەو، هەر منم بە ڕۆژ هەتا ئێوارە، دوورکەوتووی یار یانم کۆسارە، یاران تەدبیرێ نزیکە مەرگم، بە خوێنی دیدەم ڕەنگینە بەرگم.